اگرچی بارانی زۆری ئەمساڵ وای کردووە بەرهەمی گەنم لە هەرێمی کوردستان بە شێوەیەکی بەرچاو زیاد بکات و ئەوەش جوتیارانی دڵخۆش کردووە، بەڵام ساختکردنەوەی بەرهەمەکە جوتیارانی نیگەران کردووە. بە پێی ئامارەکانی یەکێتی جوتیارانی کوردستان، بەرهەمی گەنمی ئەمساڵی جوتیارانی هەرێم دەگاتە سەر و ملیۆنێک تۆن، بەڵام حکومەت عێراق تەنها ئامادەیە 340,000 تۆن گەنم لە جوتیارانی هەرێم وەربگرێت. ئەوەش خەمی لە پێشینەی جوتیارانی هەرێمە کە هێشتا دروێنەیان نەکردووە. سەرۆکی یەکێتی جوتیارانی کوردستان پێی وایە ئەوە ستەمە حکومەت عێراق لە جوتیارانی هەرێمی دەکات کە ئامادە نییە تەواوی گەنمی جوتیارانی هەرێم وەربگرێت. جوتیارانی کوردستان ڕووبەڕووی ستەم و غەدری گەورە بوونەتەوە هەم لەلایەن حکومەتی فیدرالی عێراق هەم لەلایەن تیرۆریستانەوە. لەلایەک تیرۆریستان کەوتوونەتە سوتاندنی دەغڵ و دانی جوتیاران لە گوندەکانی مەخمور و دووبز و خانەقین و کەرکووک و سەرانەیان لەسەر جوتیاران و دەرڕاسەکان داناوە. لە تەک ئەمەشدا حکومەتی فیدرال ئاسانکاری تەواوەتی دەکات بۆ عەرەبە شۆڤینیە هاوردەکان تا غەدر لە جوتیارانی کوردستان بکەن لە ناوچەکانی مادەی 140. ئەوە تەنها جوتیارانی هەرێم نین کە خەمی بەرهەمی ئەمساڵیانە. جوتیارە کوردەکانی ناوچە جێناکۆکەکان خەمەکەیان گەورەترە کاتێک بە بەرچاوی خۆیانەوە. بەرهەمەکەیان لەلایەن عەرەبی هاوردەوە دەدورێتەوە و زۆر جاریش لەلایەن داعشەوە دەسووتێنرێت. هەرەوەش وای کردووە ژمارێک لە جوتیارانی ئەو ناوچانە سەردانی هەولێر بکەن و هانە بۆ پارلەمانی کوردستان بەرن. هەستی لەولایەمان عسکەریە لەولایەمان عەرەبی هاوردەیە. نارین کەس نە عیلێک بسە دەرێ نەمە ڕووماراک بسە دەرێ هیچیانمەکەمان نمایە دەغدانەکەشان لێ قەتاکردین لەو نابیدرینەوە. کابرە بەلاش نایە ئەگەرشین یەکێکی لە پشنەبی لۆ لە ماوەی ئەو 14 ساڵێکەوە حکومڕانی لەدەست حکومەتی هەرێمی کوردستان بوو کەس دەیدەتوانی بێ. ئەو 14 ساڵە نۆ نەیتوانی بێت تێرکە لەسەر نا هەنی ئەمە سەرمان تێدا سوڕ بایە لەلایەک حکومەتی عراقی خوتەی لە بۆمە کردیە کەەوە گەرمی خۆمان دەسمم بکرد لەلایەکیش کابرا عرب دیوتن دری مدورو. سەرۆکی لیژنەی ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێم لە پەرلەمانی کوردستان لە پێشوازی ئەو جوتیارانەدا داوا لە حکومەتی عێراق دەکات هەرچی زووە مادەی 140 دەستوری عێراق جێبەجێ بکرێت و هێزەکانی پێشمەرگا بگەڕێنەوە و ناوچانە تاوەکو ئارامی بۆ ناوچەکە بگەڕێتەوە و جوتیارانیش لە کێشێکی ئارامدا کاری خۆیان بکەن. داوا دەکەین هەرچی زووە مادەی 140 دەستوری عێراقی بێتە جێبەجێکردن و هێزی پێشمەرگەی کوردستان بگەڕێتەوە ئەو ناوچانە و ناوچەکان ئاسایی بکرێتەوە. کێشەی جوتیارانی هەرێم لەگەڵ بەغداد تازە نیە. هێشتا جوتیارانی هەرێم پارەی 3 ساڵی ڕابردوو گەنمیان وەرنەگرتووە کە لەسەروی 500 ملیارد دینارەوەیە. جوتیارانی کوردیش لە ناوچە جێناکۆکەکان دڵخۆش بوون کە داعش کۆتایی هات، بەڵام وا دیارە نەهامەتیەکان یەخەیان بەرنادات و ئێستا بەبەرچاوی هێزە عراقیەکانەوە لە دوو لاوە ناحەقیان بەرامبەر دەکرێت و حکومەتی هەرێمیش تا ئێستا نەیتوانیوە هیچیان بۆ بکات.